بەڕێزان دووبارە سڵاوتان لێبێت، بەردەوامین بۆ تەواوکردنی تەوەرەکە و گفتوگۆمان لەگەڵ زۆر بەڕێز سەبیحە شێخ جەلال هاوسەری پێشمەرگە و سەرکردە عەلی عەسکەری. سەبیحە خان باسی ئەوم کرد کە لە ڕفاعی ئەگەڕێتەوە خیفا بێ لە ماڵی شێخ محمود بەقاڵ لە سلێمانی بۆ چەند ڕۆژێک خۆی شارێتەوە. بەڵێ با ئیشارەت بەوە بدەم جەنابت کە عەلی عەسکەریان بان کرد بۆ ناسریە. بەڵێ. گوتیان دەبێت تۆ بچی بەم ئاوارانە بڵێی ئیتر جنسیان بگۆڕن ئەمانە تازە بیگۆڕن بە عەرەب ئەوانە لێرەن خەڵقی ئێرەن تەواو ناڕۆنەوە بۆ مەنتیقەی خۆیان هیچ. عەلیش گوتی من مستەحیلە ئەم شتەیان پێ بڵێم یەک ڕجاتان لێ یەکەم بە ڕجای خوا ئەم شتە بەمانە نەڵێن با هەتا بۆ خۆتان وا لێرە دانتان ناون و هێناوتان نە ئێرە بەو ئومێدەوە بژین. یەک ڕجاتان لێکەم کورد وەک پشیلە وایە هەتا کە سەغڵەتت کرد نەرمە لەگەڵ سەغڵەتت کرد دەچێتە تاقەوە چێ بۆ بنمیچەکە ئەچێ بۆ ئەملا بۆ ئەولا خۆی بەو دارادا بە تاقۆشتادا بە بنمیچادا لەگەڵ زۆر سەغڵەتت کرد چنگ بۆ دەموچاوت دێنێ لەبەر ئەوە لێیان گەڕێن با چنگ بۆ دەموچاوتان نەیە یەک ڕجاتان لێکم و مستەحیلیشە ئەلێرە عیدام بکەن من ناچم پێیان بڵێم ئەم شتیان پێ بڵێم و بێ ئومێدیان کەم با ئەو میللەتەکەم بەو ئومێدەوە بژی. چۆن لە ماڵی شێخ مەحمود بەقاڵ خۆی ئەشارێتەوە؟ لە ماڵی شێخ مەحمودی بەقاڵ ئێمە لە سلێمانی بووین هاتووینەوە پشەی هاوینە بوو مناڵەکانمان نابوو لە ڕفاعی هاتین لە ماڵی منیرە قەفتان دەعوەت بووین لەوێ لاکۆ لاوکۆی برازای کاک عومەر دەبابە هات کاغەزیش بۆیە نانی عەلی دەڵێ بە عەجەلە وەرن بۆ بەغا. من و نەوبایش هەستاین چووین بۆ بەغا و لە ماڵی کاک تایی برای کاک عومەر دەبابە لەوێ کۆ بووینەوە، گوتی ئێمە قەرارمان داوە دەڕۆینە دەرێ. ئێمەش وتمان چۆن تۆ ڕۆی و چۆ بۆ ئێمە جارێشکە سەرگەردانەکەیەوە؟ گوتی کەیفی خۆتانە، دێن وەرن نایەن با حکومەت چیتان لێ کا لێتان کا. ئەمەیە کورتی کەمەوە هینەکەم. زۆر باش. ئیتر ئەوە بوو ئێمەش قەناعەتمان کرد کوتمان قاچی تۆ لەوێ لە کوێ سەری ئێمەش لەوێ تۆ چێڵێ واکەین ئیتر ئەوە بوو ئێمە هاتینەوە و نەوبەهار چوو مناڵەکانی هێنایەوە لە ڕفاعی لەگەڵ کاک حەمی باتاسی و منیش هاتمەوە بە سلێمانی تۆزێ بەعزەشتم مشوور خوارد و ڕێگاوبان و کە چۆن دەرچین و بڕۆین و مناڵان هاتنەوە ئێمە هاتین ڕۆشتین بۆ هاتینەوە ئێرە عەلیش هات شێخ مەحمودی سەیگوڵ و ئەوان هێنایان بۆ ماڵی شێخ مەحمودی بەقاڵ کاکە مەحمودی کارێزە و شێخ مەحمودی سەیگوڵ و ئەوان بە سەیارەی خۆیان هێنان چوون بە دوایە هێنایان بۆ ئێرە لە ماڵی شێخ مەحمودی بەقاڵ جا هەموو جارێ شەفیقە خانی ژنی ئەڵێ ڕەبی سەد ماڵیان ئاوا بێ ئەڵێ هەموو شەوی شەوی بەراتێک من کاک عەلیم لەبیر دێتەوە چونکە ئەو شەوە لە لە ماڵی ئێمە بۆ شەوی شەوی بەرات لەوێ بووە بەڵێ. ئەڵێن کە ئەچنە شاخ ببورە کە ئەچنە شاخ ئەڵێن سەبیحەی خێزانی عەلی عەسکەری یەکەمین ژنە کە لەگەڵ هەڵایسانی شۆڕشی نوێ ئەچێتە شاخ. بەڵێ من و نەوبەهار بەڵێ ئێمە کە چوین ئیتر نەوبەهار مەبەست نەوبەهار خانی خێزانی دووهەمی بەڵێ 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 خێزانی دووهەمی ئیتر خۆمان و مناڵەکانمان. چوین ئەو شێخ قادری سارتکەیە هات ناردم بە دوایە و برازایەکی هەبوو تۆزێ لە هین بوو کابرا کوڕێکی وریا بوو ئیتر هات بە جێبێک بردینی و لەگەڵ کەم هین جەمال خۆشناو بە ڕەحمەت بێ گەڵ جەمال خۆشناو و بردیان و چوینە ماڵێک لە قەڵازێ ماڵەکە ناوی نابەم دەری کردین نەیحەواندینەوە ئەجا چوینە لە ڕانێ نەیان حەواندینەوە ئیتر چوینە قەڵازێ ماڵی هەمزەی باپیراغا هەمزاغا سەد ڕەحمەتی لێبێ کوتی ئەگەر ماڵ و منداڵ و سەریشم لە پێناوی کاک عەلی عەسکەری و مناڵەکانیا بڕوا هەر فەخری پێواکەم زۆر بە پیاوانە حەواندینیەوە و کوڕەکانی شەوێ لەگەڵ ناردین و بۆ گوندی خاس و لەوێ شەوێ لە گوندی خاس بووین و دوایی چووین بۆ مارەدوو لە ماڵی چۆخا قادری مارەدوو بووین و لە دوای حەمەی مەلا شەریفی ئەو جوابی نارد بۆ حەمەی مەلا شەریف چووبوونە دەرێ لە بەر ئەوەی کە مفاوەزاتێک لەگەڵ حکوومەت بکەن و پەشکم دێیەکانیان ڕانەگوێزێ بۆ ئەوە بۆ مەبەستە چووبوونە دەرێ ئەوان. ئیتر حەمەی مەلا شەریف ناردی بە دوامانە خۆیان و کوڕەکانن و وڵاخیان بۆ ناردووین و لە شاخەکە کوڕەکەم لێ بەربۆوە شایانی کوڕم ئەلێرەوە سەری شکا تا ئێرە و ئیتر کوڕمان لێش مرد خوا نەیکوشت و دوایی بە ئارد و بە هێلکە و ئارد و شتی وا سەریان بۆ چاکردەوە و حەمەی مەلا شەریف وان و ئەمەوێ شتەکان دوور درێژە بەڵام دەمەوێ. باشە من ئەوەی کە مەبەستمە سەبیحە خان ئەڵێن پاش گەیشتنی ئێوە بە عەلی عەسکەری لە شاخ عەلی عەسکەری نامەیەک بۆ مەلا مستەفا ئەنێرێ. بەڵێ. ئەو نامەیە چی بوو؟ ناوەڕۆکی نامەیە چی بوو؟ وەڵامی بارزانی چی بوو؟ ئەو نامەیە عەرزی کاک مەسعودیشم کرد لە ڕەزگە و مارەدوو و برادەران هەموو هاتن لەوێ کۆبوونەوە کۆبوونەوەیە بکەن. نم نمیش بارانە باری عەلی کاغەزێکی نووسی دەڵێ بەڕێز مەلا مستەفا بەڵێ. کورد شەرەفی نەماوە. ئەوی ویژدان و زەمیری هەبێ بۆی قبوڵ ناکرێ. بەڵێ. ئێمە هاتووینە دەرێت لەگەڵ کۆمەڵێ برادەر. بەڵێ. حەزەکەم ئێچێ سێ شتی داوا لێ کرد حەزەکەم ئێچێ لە کوڕەکان بنێری لەگەڵمان بەشدار بن وە شتێ ئیمکانیاتیشمان بۆ بنێری چونکە هیچ شتێکمان نییە سێهەمیش مناڵەکانم وردن ئەگەر لە کوێرکەدەیەکی ئەو دیو ئێرانیش بێ یەک تاقە ژووریش بێ مناڵەکان بەو دیواکەم بۆی بۆ خۆم ئازاد بم لە ئیش و کارەکانم چونکە حکوومەت زۆر لە مناڵەکانمە گەڕێ. وەڵامی بارزانی چی وەڵامی بەرزانی و تا بە کوڕی ئەحمەد نەبی خەڵقی حاجی عومەرانە بەوا ناردی قادری ناوبوو کوڕەکە قادری ناوە بەوا کاغەزەکەی نارد ئێستا و ئەوسا جوابی نەبوو جوابی نەبوو بە کاک مەسعودیشم گوتم باوکت جوابی نەبوو. باش با بچینە سەر ڕۆڵێکی تەوەرێکی گرنگ کە ئەویش قسەکردن لەسەر ڕۆڵی عەلی عەسکەری لە هەڵاسیانەوەی شۆڕشی نوێ. دەوترێت یەکەمین بەلاغی سەربازی لە شۆڕشی نوێ عەلی عەسکەری ئەینووسێت. بەڵێ ئەوە برادەران ئاگایان لێیەتی لە بەلاغ و شتەکە چونکە ئێمە بە یەکەوە نەبووین ئەو لە شوێنێ بوو ئێمە لە شوێنێ بووین دائیمە. بەڵێ جەمالی حەکیم ئاغا ئەڵێ ئەڵێ یەکەم کەس بەڵێ بەڵێ یەکەم کەس بوو لەسەر ساحەی کوردستان کە مەشخەڵی شۆڕشی نوێ هەڵگیرسانەوە لەگەڵ پێشمەرگە و سەرکردە عومەر دەبابە و دکتۆر خالید و شێخ حسێنی بابە شێخ. بەڵێ. ئایا بە فعلی ئەوان یەکەم کەس بوون لە لە. نەخێر یەکەم کەس نەبوون ئێمە ملازم عومەر لەوێ بووە و مەلا بەختیار لەوێ بووە و کۆمەڵێ برادەر هەموو ئەوانە ئەبوو شەهاب بووە و زۆر لە برادەرانی کۆمەڵەش لەوێ بوون ئەوانیش هەموو هاتنە دەرێ بەڵام خەڵک کە باوەڕی هەبوو. بەڵام زۆربەی سەرکردایەتی ئەو کات لە دەرەوە بوو لە دەرەوەی وڵات بوو. سیقە سیقەکە عەلی عەسکەری و ئەوان بوون. بەڵێ. عومەر دەبابە بۆ میسال بە گۆچانێکەوە پیر بوو، ئەگەر ڕوحێکی کوردایەتی نەبێ چ ئیشی بەوە بوو تازە بە بەو پیرەی بڕا بەو بەو شاخانە کەوێ. ئەمە ئەگەر ڕوحی کوردایەتی نەبێ، ئەگەر ئیهانە نەبێ خۆ حەز بە ئیهانەیەک نەکا بەرامبەر بە میللەتەکەی ئەوە هەڵنابژێرێ. ئەو ڕۆڵێکی گەورە خەڵک سیقەی بەوان بوو کوتیان عەلی عەسکەری وان ڕۆشتوونە دەرێ ئیتر تەواو ئەمە عەلی عەسکەری وان قائیدن. کاک خالید و بەڕاستی خەڵک باوەڕی پێیان بوو ئەمانی کە تازە بوون نەدەناسران نەدەناسران خۆ بەخۆشیان ئیشارەتیان بەوە داوە هەچەند ئەوە حیزب بوون و حیزب هەبوو ئەوانش حیزبیان هەبووە هەچەند ئێمەش حیزبمان هەبووە ئەوانش حیزبیان هەبووە کۆمەڵە هەر هەبوو لە حەفتاوە. بەڵێ مەبەستم ئەوەیە ئەڵێن پاش گەڕانەوەی سەرکردایەتی لە دەرەوە یەکەمین کۆبوونەوەی سەرکردایەتی یەکێتی کە لە 38 77 بۆ دوانزەی نوێ 77 بەردەوام بووە لەو کۆبوونەوە علی عسکەری ئەکرێتە فەرماندەی هەموو هێزی پێشمەرگەی کوردستان باس لەوە کرێت کە سەرکردێکی یەکێتی سەرکردێکی باڵای یەکێتی ئەڵێ کە بە گوندەکان ئاگەڕین ئەچوینە هەر دێیەک گەر عەلی عەسکەریمان لەگەڵا نەبوایە درگایان لێ نەکردینەوە. باسی ڕۆڵی ئەم پیاوەکە کە قائید و سەرکردە و پێشمەرگەیەکی دیار بوو هەم لە شۆڕشی ئەیلول و هەم لە شۆڕشی نوێشە. عەلی عەسکەری کابرایەکی من مەحتی نەکەم هەموو برادەرەکانی ئەمە وەسفی ئەمە هاوڕێکانیانە ئەمە قسەی هاوڕێ و قسەی هاوڕێکانت جواب بدەمەوە کاکە فەیسەڵ. عەلی عەسکەری کابرایەک بوو لەگەڵ مناڵ مناڵ بوو لەگەڵ پیر پیر بوو هەمیشە دەم بە پێکەنین بوو، جلەکانی خۆی دەگۆڕایەوە لەگەڵ خەڵک، یەکێکی بدیتایە جامانەکەی چڵکنە پیرەمێردێک کڵاو جامانەکەی لەگەڵ ئەگۆڕیەوە، یەکێکی بدیتایە پێڵاوەکەی شڕە پێڵاوەکەی خۆی دایە، جلەکانی خۆی دەدا بە خەڵک. عەلی عەسکەری کابرایەک بوو تەبیعەتی وا بوو. ئیتر خۆشەویست بوو لە ناو خەڵکەکە و هینێکیشی ئەزموونێکیشی هەبوو لە شۆڕشەکانا و قائیدێک بووە و خەڵک بڕوای پێی بووە و وەکو سۆفی مرید و عەشایەر و خەڵقی مەنتیقەکە و عەشایەریش خەڵک خۆشەویست. خەڵکێکی دیار بوو. خەڵکێکی. ملازم عومەر ئەڵێ سەرکەوتنی من لە کاری سیاسی و پێشمەرگایەتی و خەباتە فەزڵ و ئیمتیازەکەی ئەگەڕێنمەوە بۆ عەلی عەسکەری ئەڵێ ئەو بە تەنها سەرکردەیەک نەبوو بەڵکو مامۆستایەکیش بوو. ئەوە سوپاسی هەستی یەکەم من ی کاک عومەر تەبیعی وەکو ڕەفیقێک و پیاوێک برادەرێکی بە ئەمەک و کوردێکی بە ئەمەک و شۆڕشگێڕ هینی برادەرەکانی بزر ناکا و حەقیقەتەکەیان ئەڵێ خۆزگە هەموو کەس حەقیقەتی خەڵقی بزر نەکردایە سپی نەکردایە بە ڕەش ڕەشی نەکردایە بە سپی هەر یەکەی بە قەدر وەزنی خۆی و حەقی خۆی حەقی بداتێ. ها ئێمەش بەوە دڵخۆشە بین کە حەقی تۆ نەدرێ بە یەکێکی کە ئی یەکێک کەش نەدرێ بە تۆ. زۆر خۆشە بە ئەمەک بی و حەقیقەتەکانی خەڵق وەکو خۆی هیچیشی پێوە نەنێی وەکو خۆی هەقی خۆی بدەیە. ئەوە من سپاسی ئەکەم. ئەڵێن لەگەڵ هەڵگیرسانەوەی شۆڕشی نوێ دوو بۆچوونی جیاواز هەبووە لە نێوان عەلی عەسکەری و ئارام شاسوارە. بەوەی کە کاک ئارام پێی وابووە پەلە نەکرێت لە شەڕ و پێکدادان و دروستکردنی گروپی چەکداری و چالاکی سەربازیە مەفرەزەی بچوک بچوکی چەکداری دروست بکرێ بۆی هۆشیاری با بە جوتیارەکان و هۆشیاری ڕۆشنبیری سیاسیان باتێ بەڵام لە بەرامبەرە مۆ عەلی عەسکەری وتوێتی پێویستە درێژە بە خەباتی چەکداری بدەین چونکە تەنها سەرکردایەتیەک هەرەسی هێناوە ئەگەر نا جەماوەر هەمان جەماوەرە و دوژمنیش هەمان دوژمنە. بەڵێ کاک ئارام کابرایەکی وەکو من هەستم پێکردبێ خۆ من سەری ڕێزی بۆ دانێنم زۆریشم خۆشەویست ئێستاش سەری ڕێزی هەمدیس بۆ دانەوێنم کاک ئارام کابرایەکی عەسکەری نەبوو. سیاسی بوو. کاک ئارام کابرایەکی سیاسی بوو، عەلی عەسکەری سیاسی و عەسکەری بوو. بەس کاک ئارام کابرایەکی سیاسی بوو لە ڕۆڵی عەسکەری نازانی چی بکا و چی نەکا. ڕەنگە لەسەر ئەوە بۆچوونی جیاوازیان هەبوو. بۆچوونی جیاوازیان هەیە. ئەگینا دائیمە لەگەڵمان بوو، کاک ئاراممان زۆر خۆشەویست، لەلامان دانیشت، کە خواردنی حەز لێ بوویا دەهاتە لامان خواردنی خۆشمان بۆ لەوێ گۆ ئەزانم بە سلێمانیم یعنی ئەوە بوو ڕەنگە لەسەر شتێک بەعزە خیلافێکیان هەبوو بێ و خەڵکی تۆزێ زیادی پێوە دەنێن جینا دووچان بۆ کوردایەتی ڕۆچونە بەڵێ بەڵێ هەمێشمە سەر تەوەرەیەکی هەستیار لە دیدارەکەمان لە بەرنامەکە کە ئەویش داستانی هەکاری و کارەساتی هەکاری لە کۆبوونەوەی دووەمی یەکێتی نیشتیمانی لە ساڵی 78 علی عسکەری بە ئەندامی سەرکردایەتی و فەرماندەی هێزی پێشمەرگەی کوردستان دیسانەوە هەڵبژێرێتەوە. هەر لەو کۆبوونەوە واتە کۆبوونەوەی دووەم بڕیارە درێ هێزێکی گەورەی پێشمەرگە بنێرێت بۆ ناوچەکانی هەکاری و سنووری تورکیا بۆ هێنانی چەک و تفاقی جەنگ و سەربازی. ئەم هێزە بە سەرپەرشتی عەلی عەسکەری و دکتۆر خالید و حسێن بابە شێخ بەڕێکەون کە بە داستانی هەکاری ناوابرێت بەڵام ئەمە کارەساتێکی گەورەی لەکەوێتەوە بەداخەوە کارەساتێکی جەرگ بڕکە زۆربەی سەرکردە و قائیدە ئەسکەری و سەربازی و سیاسیەکانی بزوتنەوەی سۆسیالیست و یەکێتی نیشتیمانی کە ئەو کات کە لە نیمچە بەرەیەکا بن لەو کارەساتیاتی ئەچن. پرسیارەکە ئەمەیە بە بڕوای ئێوە وەک خانەوادەی شەهید وەک هاوسەر و تۆ وەک هاوسەر و هاوخەبات و هاوڕێ و دۆستی نزیکی عەلی عەسکەری ئەم کارەساتە بۆ ڕوویە؟ ئایا بەڕاستی ئەم پۆلە پێشمەرگەیە بۆ چەک چوون؟ یاخود چ مەبەستێک هەبوو لە کارەساتیەکانی؟ با عەرزت کەم ئێمە لە سووریا بووین بەڵام وەکو هەڵوێستی و هینیان کە من ئەوەندەی لە ناویان نابووین ئەوەندەی ئاگادار کە تۆ تازە شۆڕش دەستی پێکردبووەوە عەلی هەموو جارێ تووڕا بوو دەیگوت چەکمان پێ نەگەی هیچمان پێ نەگەی لەملا چەکێکیان ئاوا کرد لەولا چەکێکی لە خەڵک بە خەڵکە کڕی لەولا هینێ کرد هەتا تۆزێ چەکی کۆ کردەوە عەلی عەسکەری بە دۆست و بە ڕەفیق و بە خزم و بە کەس و بە هینی هین لە ناو خەڵکەکەیا هینی عەشایەریەکەی و پێشمەرگەیەتی و ئەوەی کە چەکێکی زۆر ئێچان ئەوانە شۆڕشی کوڕم بوو چەکیان لە فەلەستینەکان و لە هەر شوێنێ بوو لە قەزافی نازم لە کێ و لە کێ چەکیان کۆ کردبوو و یارمەتیانەدان ئەمە لە قامیشلۆ بە بن ئەو تەلانەدا چەکەکانیان حازر کرد و بیان بن تەسلیمیان کەن عەلی وانج بەهۆی ئەوە بێن کۆمەڵێ بێچەکیان هێنا لەگەڵ خۆیان بۆ مەنتیقەی بادینان بێن چەکەکان بەرن بەڵێ چەکەکان بەرن کە بێن لە مەنتیقەی بادینانیش مقەڕێ بکەنەوە لەوێ مقەڕێ بکەنەوە و بۆیان ئاسانتر بێ هاتوچۆ کە مقەڕەکان لە بادینان هەبێ تەبیعی ئاسانترە هاتوچۆ بۆیان و بۆ هینیان ئەمانە بۆیە چوون چەکەکان بێنن و ئەم خەڵقە بێینە قیسمی وەکو بەحسیەکەن قیسمی کاک خالید وانە نێرن دوایی دەڵێن با نەڕۆن عەلی تۆ مەڕۆ خەبەریان بۆ دێ نازانم چیان بۆ دێ تۆ نابێ بچی ئەویش دەڵێ کاک خالیدتان ناردووە من تازە و بە کەم کەسێکەوە ناردووتانە قوتەکەی ئەو کەمە کاک خالید دەفەوتێ من نەڕۆم ئیتر دەڕۆن چیان لێ بەسەر دێ و چۆن چەند قوڕ بەسەرە بن و چەند برسیە بن و باران لێیانەدا و ئێران لێیانەدا و ئێراق ئەمێ ئەو پرسیارە بکەم ببورە ئەمێ ئەو پرسیارە بکەم ئێوە وەک خانەوادەی عەلی عەسکەری. هەرگیز نەتان پرسی ئەم هەموو هێزە چەکدارە، ئەم هەموو سەرکردایەتییە کە نیوەی زیاتری بێ چەک و بێ فیشەک بووە، بەبێ شارەزایی، بەبێ پشتیوان، لە وەرزێکی ساردا، لە پێناوی چییە ئەمە؟ چۆن ئەمە کرا؟ بۆچی بەبێ پلان ئەم هەموو پێشمەرگە و سەرکردەیە بە کوشت درا؟ با عەرزت کەم ئەوان وەکو حەقیقەت و. ئێوە کێ بە تاوانبار ئەزانن لەم کارەساتە؟ وەکو حەق و ویژدان. وەکو حەق و ویژدان. ئەمە ئەوەندە تینووی چەک و بەرگری بوون لە میللەت و وڵاتەکەیان. ئەو من حەقیقەتەکە ئەڵێم. ئەوەندە تینوو بوون ئەگەر بیانکوتایە ئاگرە خۆتانی تێ فڕێدەن چەکێک دێ ڕۆژێک بەرگری پێ ئەکەن و گوللە فیشەکێک دەستانەکەوێ لەو ئاگرەیا دەهێننە دەرێ بەرگری دەقیقەیەکی پێ ئەکەن لە میللەتەکەتان ئەچوونە ناوی. ئەوان ئەو بیر و باوەڕەیان هەبووە. بەڵام بۆ بەبێ پلان؟ بۆ بەبێ پلان، بەبێ نان و ئاو، بەبێ شارەزایی، بەبێ دۆست و پشتیوان لە ئێرانەوە لێیان نەدرا، لە عێراقەوە لێیان نەدرا، لە تورکیا. پشتیوانیان هەبووە، بە حیساب پەدەکەیە. بە حیسابی کێ پشتیوانیان هەبووە؟ وەڵڵاهی ئەوە برادەران ئەزانن، دەبێ ئەوان ڕۆژێ ببێ ئەمە لەناو خۆیانا کێ بەرپرسە مەحکەمەی کەن لێی پرسنەوە چونکە ئێمە لە ناوانە بووین ئیتر هیچ هیچی لەوانە نازانم هەر ئەوەندە دەزانم ئێمە جوابمان بۆ هات عارف تەیفور گوتی نووسی بووی لە جەریدەیەک دەڵێ عەلی کاک عەلی وان گیرا عەلی عەسکەری وان مانگرتووە بە ناوی پارتیەوە دەری کردبوو ئێمەش جەریدەکەمان هەڵگرت و چوین بۆ لای دکتۆر فوئاد مەحسوم کوتی درۆیە ڕەدیان دایەوە کە ڕەدیشیان دایەوە هەر وابوو گیرابووشن. باشە پێش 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 ڕوودانی ئەم کارەساتە بەر لە کارەساتی هەکاری عەلی عەسکەری و مام جەلال نامیان بۆ شێخ محەممەد خالید نردووە دواتر عەلی عەسکەری نامە بۆ ئیدریس بارزانی نردووە ناوەڕۆکی ئەو نامانە چی بوون وەڵامی ئەوان چی بوون؟ ئەوە من نازم حیزب بەزانێ بەس من لە خۆ بیستومە کە بۆ حەمایل خانیشی ناردووە. بەڵێ بۆ حەمایل خانیش نێردراوە. بۆ حەمایل خانیشی ناردووە عەلی بە ئێمەی گوت وا ڕەوا ئەخرێ من بە قاچاغ ڕۆشتین وا دەتان نێرم ئەگەر جەماعەتی عارف وان لەوێ بوون هین لەوێ ئەبوو عەنتەرە کێیە کوتی ئەوان لەوێن هەر کەسێک لێن خۆتانیان پێ بناسێنن ئەگەر دیتتانن لەو شاخ و کێو و سەر حدوودە جەوهەر نامیقەکە لەوێ بوو با کێ لەوێ بوو خۆتان تەسلیمی ئەوان کرد قەیناکە یارمەتیتان ئەدەن. عەلی عەسکەری بەو بیر و باوەڕەوە ئێمەشی ڕەوان کرد دەیگوت جارێکی کە مستەحیلە من شەڕی براکوژ بکەمەوە. بەڵێ من ئێستا نامەی نامەیەکی ئەو بیرەخەمەوە. بەڵێ. کاک محەممەدی حاجی مەحموود لە کتێبی ڕۆژمێری پێشمەرگە ئەڵێ لە مانگی یانزەی 76 عەلی عەسکەری و کاک ئارام بە هاوبەشی نامەیەکیان بۆ ئێمە نارد. دەربارەی ڕێکەوتنی سوورەبان کە ئەو کات لە بەینی ئەوان و قیادە موقەتا بووە. لەوێدا نووسیویانە عەلی عەسکەری و کاک ئارام نووسیویانە نابێ شەڕ لە نێوان ئێمە و قیادە موقەتا ڕووبات چونکە کورد دوژمنی هاوبەشی هەیە. محەممەدی حاجی محموود ئەڵێ عەلی عەسکەری نەک هەوڵی ئەدا کێشە لە نێوان بزوتنەوە کۆمەڵەیا ڕوونەیە بەڵکو هەمیشە هەوڵی ئەیا کە شەڕ و پێکدادان لە نێوان یەکێتی و قیادە موقەتەشا ڕوونەیە. کەواتە بۆچی بۆچی ڕوویا ئەم شەڕە لە کاتێکا کە ئەمە دەستنووس و نامەکەی ئەوان ئاماژە بە شە. ئەوان وا هەستەکا خەڵکیش و منیش و خەڵکی میللەتیش و وا هەستەکەن لە دوا ئاش بەتاڵ نەیاندەویست کەسێک هەبێ. بەڵێ. کەسێک هەبێ شۆڕش دروست کاتەوە و ناوی ئەوان بکەوێتە ژێرەوە و ناوی ئەو کەسانە بەرزەوە بێ. بەڵێ. خەڵک وا هەستەکا و منی ئێمەش وا هەستەکەین. و عەلی عەسکەری بە چۆ بۆ لای کەمال کەرکوکی جوابی بۆ نارد دەیگوت ڕۆڵە تۆ وەکو شۆڕشی کوڕم وای ئەگەر کورد نەبێ من دێم کۆبوونەوە لەگەڵ تۆ بکەم بەس لەبەر خاتری کورد سەد جار دێم کۆبوونەوە لەگەڵەکەم دانیشم لەگەڵ تو هینەکەین بۆ ئەوەی شەڕ نەبێ و فیتنە نەبێ لە بینی لە بینی کوردا و دوو حیزبا جارێکە فیتنە دروست بێتەوە. لە سێی شەشی 78 عەلی عەسکەری لەلایەن قیادە موقەدەوە دەستگیر ئەکرێ لەگەڵ هاوڕێیانی دکتۆر خالید و حسێن بابە شێخ لە حەڤەی شەشی 78 بە دەستی قیادە موقەدە کوژرێن. ئەمەوێ ئەو پرسیارە بکەم هەڵوێست و ئیحساس و شعوری سەبیحە خان وەک هاوسەر و هاوخەبات و هاوڕێی مناڵی عەلی عەسکەری هەست بە چی کرد کە هەواڵی کوشتنی ئەوت 20؟ ئای جا هیچ هەستێک هەیە لە دنیایا لەوە ناخۆشتر؟ هیچ هەستێک نییە. من کاکم هاتبوو وەلامان بۆ سووریا لە ماری کاک عومەر دەبابە تەلەفۆنمان نەبوو ئێمە تەلەفۆن لەگەڵ حەمە ڕەزای کرد کاکم لەگەڵی کرد گوتی حەمە ئەگەر عەلی وان نەماون ئەم منداڵە وردانە و ئەم دوو زەعیفەیە چی بکەن لێرە با ئێمە بیان بینەوە. هیچ کە نەبێ بۆ خۆمان چاومان لێیان بێ. حەمە زمانی تێکەڵ و پێکەڵە هات. تۆزێ زمانیشی دەیگرێ ئەوەندەی کەش لاڵ بوو بوو. دوایی دایە دەست من کاکم. گوتم بمدەیە کاکە زۆر دڵم تون بوو. گوتم حەمە باپیری من وەختی خۆی تۆڵەی باپیری تۆی سەندووە. منیش نەوەی ئەوم. خودا ئاگادارە بە دەستی خۆم ئەتکوژم. خوا هەڵناگرێ کوتی قوڕگی پڕ بوو لە گریان لەسەر تەلەفۆنەکە کوتی هەقتە هەقتە بە دەستی خۆت بمکوژی بەڵام چی بکەم لە دەسەڵاتی منانیە ئیتر بە کاکمی کوتبوو بەخوا کاک قادر نەماون ئیتر ئێمەش هاتینەوە چ بێنەوە مناڵ هەموو خەویان لێکەوت بوو مناڵی ورد جوابمان بۆ لوتفێ خان نارد، لوتفێ خان دراوسێمان بوو ئەویش هات. ئیتر چ بە دوو بنەماڵەی منداڵی ورد و بە بنەماڵە بڵێین. ببورە سەبیحە خان لەبەر کەمی کات من ناچارم بە خێرایی پرسیارەکان بکەم ئەگەر بە خێرایی وەڵام بیتەوە هەڵوێست و وەفای شۆڕشی کورد بە شۆڕشی ئەیلول و شۆڕشی نوێشەوە دوای وەفات و دوای کۆچی دوای و دوای مردنی عەلی عەسکەری چی بوو بۆ هەم عەلی عەسکەری خۆی هەم بۆ خانەوادە و بنەماڵەی عەلی عەسکەری؟ وەڵاهی ئێمە جارێ ئەوەڵ کەس شت بۆ بۆ ئەومان نەکردو پاداشتی مادەمان بدرێتەوە. مەبەستم پاداشی مادی نییە. پاداشتی کەش بۆ هەڵوێستی وەکو عەلی تا ئێستا هیچ شتێکی بۆ نەکراوە. بۆ تا ئێستا کتێبێک، پەیکەرێک، باخچەیەک نەکراوە بە ناویەوە، قوتابخانەیەک نەکراوە بە ناویەوە؟ ئیلا هۆڵێکی بچکۆلەیە لە هین کراوە لە دوکان نازم چەند جارێک وابزانم لێ دانیشتوون و ئیتر هیچ شتێک کە بە ناوی عەلیەوە نەکراوە، ڕەسمێکیشی لە فەرماندەیی هەڵواسراوە و ئیتر هیچکیان نەکردو وەکو یارمەتی و شتیش ئیتر نامەوێت هیچ بڵێم سوپاسیانەکەین. دەڵێن تاڵەبانی لە 2023 سەردانی ئێوەی نەکردووە و ئامادەش نەبووە لە کتێبی پیاونامەیە شتێک لەسەر مێژوو و خەباتی عەلی عەسکەری بنووسێت، بۆچی؟ وەڵا من تەبیعی لەوە پێش زوو زوو دەهات و هەتا خواردنیشی لە لای ئێمە خوارد و بانگێ کردین و ئێمە چوین و میوانی هات دەگو میوانم لەگەڵایە و زۆر ئەو ماڵە بە ماڵی خۆیە زانی و ئیتر لەوەتی بۆتە ڕێی جمهور و هین تۆزێ دوور کەوتۆتەوە و لە کتێبی پیاونامەشە من دوو سێ ساڵ بوو وەرەقەکانم بۆ نارد کە شتێکی لەسەر بنووسێ و چاوێکی پیا بخشێنێتەوە بەڵام دەمگو مام جەلال هیچی لێ نەبڕی ها یەک شتێکی لێ ببڕی دوای شەڕمانە بێ بەخوا یەک کەلیمەی لێ نابڕی و بەڵام بەشداری نەکرد. هیچی لێ کەم بکەیەوە من دەمرم وابزانم ناینوسی هیچ نانوسی دەمرم ئەو کتێبە دەرناچێ دەیگوت دەستێکی بە شانما دە دەیگوت کوێخا جا پێی کوتم کوێخا ئیشەڵا نامری هینەکەم ئیتر هەر نەینوسی نەینوسی و لە دوا 93 منیش مەجبور بووم دەست پێ بکەم و شۆڕشی کوڕیشم لە ئەوروپا ئیشێ کرد لە مەعمەلێک و. من دوو دەقە کاتم ماوە سەبیح خان بمبەخشە ئەمەوێ زۆر بە خێرایی پرسیار بکەم بە خێرایی وەڵام بیتەوە ئێوە لە 2003 هەوڵی ئەوەتان نا داواتان کرد لە مام جەلال کە تەرمی شەیدی سەرکردە پێشمەرگە عەلی عەسکەری بێنەوە بۆ عەسکەر و گۆپتەپە. بەڵێ من چوومە ئەگەر زۆر بە خێرایی وەڵام لەگەڵ دکتۆر بەرهەم چوین بۆ لای داوام لە مام جەلال کرد و مەویش کاغزی نووسی و چوین بۆ لای کاک مەسعود و ئەویش پێشوازی لێ کردووین و چوین و کاغزەکەم دایە و ئیتر من بە کاک مەسعودم گوت تۆ چۆن قەبری مەلام تەرمی مەلا مستەفا و کاک ئیدریست هێناوەتەوە بە ئامانیش ناژرابوون لە کوردستانیش بۆ ئێرانیش هەر کوردستانە و فەرقی نیە و ئێمەش ئەگەر مستێ خۆڵ بێ دەمانەوێ ئێمە بە هاتنت بۆ وێ و بە لەبەر خاتری میللەتی کورد خوێنی عەلی عەسکەریمان کردۆتە چەپکێ گوڵ و لەسەر مێزی ئاشتیمان داناوە. عەلی بۆ کورد بە خۆی بە کوشت داوە بۆ ئێمە و بۆ حەسانەوە ئێمە ئێمە زەرەرمان تیا کردووە بۆ ئێمە خۆی بە کوشت نەداوە ئەوە ئێمە کردوومانەتە چەپکێ گوڵ و لەسەر مێزی ئاشتیمان داناوە بەڵام مستێ خۆڵیش بێ ئێمەش ئەگەر بماندەیەوە و چونکە عەلی عەسکەری نە پیاوی ئێران بوو نە پیاوی ئێراق بوو نە پیاوی تورکیا بوو نە پیاوی سوریا بوو نە پیاوی ئیسرائیل بوو نە پیاوی ئەمریکا بوو پیاوی هیچ دەوڵەتێک نەبوو. ئەڵێن ئەو گردەی کە ئێستا لە لە گۆپتەپۆ عەسکەرە گردی گردی نەورۆز کە عەلی عەسکەری ناوی ناوە گردی نەورۆز و ساڵان نەورۆزی لەسەر کردووە ئێستا کۆمپانیایەکی مۆبایل بەنیازە بورجی تیا دابنێ. بەڵێ ئەڵێن ئاسیا سێڵێ کوێیە تەلەفۆنیشم بۆ قایمقام کرد نازم ڕەقەمەکەی نەناسیم چی هەڵی نەگرت. من ڕەنگە نەهێڵم لێی دانێن. من دوا پرسیارەکەم ئەگەر بە نیو دەقە وەڵام بەیتەوە، ئەو تۆمەتانە چی بوو بۆ شەڵاوی عەلی عەسکەری دروستکرا بۆی کە پەیوەندی بە حیزبی بەعسەوە هەبوو و دواتر ئێستەش بە خەت مایلی پارتی ناوبرێ لەناو یەکێتیە؟ ئەوە خۆیان ئەکەم بە حەکەم و ویژدان و زەمیری میللەتەکەم و خەڵقی ڕۆشنبیر و ئێستا شکور هەموو کەس ڕۆشنبیرە هەموو کەس ئاقڵە ئەزانن کێ خۆیە فرۆشێ و کێ تەماعی هەیە خۆی پێ بفرۆشێ و وانە زۆر ئێتر من هەر میللەت دەکەمە حەکەم. زۆر بەڕێز سەبیحە شێخ جەلال هاوسەر و هاوخەباتی عەلی عەسکەری سوپاس بۆ بەشداریت لە بەرنامەی ڕووداو مێژوو خۆشحاڵم بە ئامادەبوونت. زۆر بەخێر بێیت. بەڕێزان دیدارەکەمان کۆتایی هات تا تەوەری داهاتوو میوانی داهاتوو بە خۆتان ئەسپێرین خواتان لەگەڵ. منیش زۆر زۆر سوپاستان ئەکەم مەمنونم مەمنونم. سوپاس.